بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحابته أجمعين. کتێبی الفقه إن شاء الله سەرەتای دەستپێکردمان لە طبعا منهجی ئەکادیمیای زادە، الفقه مەرحەلەی یەک، لاپەڕەی 9، لاپەڕەی 9، کتاب الطهارة. بەم شێوە دەست پێکات. لاپەڕەی 9 هینێکی داوە، مخەتەتێکی داوە، تعریف الطهارة وأقسامها، پێناسەی طهارە و بەشەکانی طهارە ئەخوێنین إن شاء الله تعالى. ئەمجا المياه وأقسامها، ئاو، بەشەکانی ئاو. ئەمجا بابی ئانیە، قاپ و قاپلەمە و قاپ قاچاخ و قاپ و قاچاخ و ئەوانە. ئەمجا باسی قضاء حاجة، قضاء حاجة طبعا خۆشەویستەکانم یعنی توالێتکردن و دەست بە ئاوگەیاندن، و سننی فیتڕە و ئەو سونەنانەی کە لەگەڵ سروشتی ئینسانە هاتووە کە سونەتی گشت پێغەمبەرەکانە. ئەمجا باسی دەستنوێژ و ئەحکامەکانی دەستنوێژ. ئەمجا باسی مەسح لەسەر خوف و ئەحکام لەسەر خوف و جۆراب، و هەروەها غسل و ئەحکامەکانی غسل، و تەیەموم و ئەحکامەکانی تەیەموم، و لادانی نەجاسە یعنی پیسی، و حەیض و نیفاس یعنی سوڕی مانگانە و زەیسانی. ئێستا لاپەڕەی 12 باسەوە کاڵێ تعریفی طهارە و ئەقسامەکانی، تعریفی نەجاسە و ئەقسامەکانی، سێم أقسام المياه وأحكامها وأحكام الآنية. ئەمە بابەتی ئەم دەرسەی ئەم ڕۆمانە إن شاء الله تعالى. بەڵێ کاگازات، الطهارة. الطهارة. لاپەڕەی 13، بەڵێ. معنى الطهارة في اللغة العرب النظافة والنزاهة عن الأقذار والأدناس. بەڵێ، طهارە یعنی پاکێتی. خۆشەویستەکانم، معنای طهارە واتە واتای پاکێتی لە زمانی عەرەبا، في لغة العرب معناکەی چییە؟ النظافة والنزاهة عن الأقذار والأدناس. واتە نظافة یعنی پاکێتی، نەزاهە لە ئەقذار و لە ئەدناس یعنی خۆپاکردنەوە لە شتە پیسەکان، شتە بۆگەنەکان، ئەمانە. والطهارة على قسمين. طهارەت و پاکێتی دوو جۆرە. الأول طهارة معنوية. یەکەمیان طهارەی معنوي یعنی هەست پێ نەکراو، معنوي یعنی هەست پێ نەکراو. وهي طهارة القلب من الشرك والمعاصي. طهارەی معنوي چییە؟ یعنی هەست پێ نەکراو، پاکێتی هەست پێ نەکراو ئەوەیە کە دڵت پاکەیتەوە لە هاوبەش بڕیاردان، لە گوناح. ئەمە پێوترێ طهارە، وەکو خوای تعالی فەرمێ. التوبة أفرميها إنما المشركون نجس. بەڵێ، خوای تعالی لە سورەتی التوبة ئاەتی 28 ئەفەرمێ بەڕاستی هاوبەش بڕیاردەرەکان پیسن. طبعا ئەمە هەندێک لە مسلمانان لە زمانەکانە ئەوانەی کە تەواو تێنەگەیشتون لە ئیسلام وا تێگەن یعنی هەموو مشریکێ گڵاوە، هەموو مشریکی هەموو کافرێ گڵاوە، بۆیە تەوقە لەگەڵ کافرە ناکەن، نانی کافر ناخۆن. ئەمە وان نییە، پێغەمبەر وای نەکردووە صلی الله عليه وسلم. پێغەمبەر نانیانی خواردووە، تەوقەی لەگەڵانە کردووە، لەگەڵیانە دانیشتووە. ئەیتر بۆ ئەفەرمێ خوای تعالی فەرمێ نەجس؟ نەجس یعنی نەجسی معنەوی، یعنی دڵیان پیسە، یعنی دڵیان بۆگەنە. بەڵێ. هەروەها خوای گەورە لە سورەتی ئەحزاب فەرمێ إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. ئاەتی 33 سورەتی ئەحزاب خوای تعالی ئەفەرمێ بەڕاستی خوا ئەیەوێ پاکتان کاتەوە ئەی ئەهلی بەیتی پێغەمبەر صلی الله عليه وسلم، ويطهركم تطهيرا يعني بۆ تەئکیدی، یعنی پاکتان کاتەوە بە پاکێتیەکی تەواو. یعنی لێرە باس لە چییە؟ طبعا لە سورەتی ئەحزاب دوایی بڕۆنەوە بگەڕێنەوە بۆ سورەتەکە، باسەکە لە چییە؟ باسەکە لەوەیە خوای تعالی هەندی ئەحکام بۆ خێزانەکان و خانەوادەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دا ئەبەزێنێ، بە تایبەت لەو ئاەتە ئەم جا فەرمێ إنما يريد الله ليذهب عنكم الرجس. خوا ئەیەوێت بەو ئەحکامانە پیسیتان لەسەر لابەت، پیسی یعنی لە گوناح دوورتان خاتەوە، لە گوناح دوورتان خاتەوە. ويطهركم، طبعا دوای فەرمی أهل البيت، ويطهركم يعني پاکتان کاتەوە بە پاکیەکی تەواو، چونکە حەقە ژنەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم و خانەوادەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەو پەڕی پاک بن، حەقە، چونکە ئەمانە خانەوادەی پێغەمبەرن و جێی سەرنجن، خەڵک تەماشایان نەکات و خەڵک چاویان لێکا. بەڵێ، ئەمە طهارەی یەکەم کە بریتی بوو لە طهارەی معنەوی. بەڵێ. الثاني طهارة حسية. دووهەم جۆر لە جۆرەکانی طهارە طهارەی حسیە، یعنی هەست پێکراو. وهي رفع الحدث وزوال الخبث. ئەویش بریتیە لە ڕەفعی حەدەث، یعنی لابردنی چی؟ یعنی لابردنی لەشگرانی و لەگەڵ چییە؟ لەگەڵ بێدەستنوێژیە. بەڵێ. و زوال الخبث یعنی چی؟ لابردنی پیسی، هەر پیسیەکی دیار، ئەو پیسیە کە بە چاو ئەیبینی، یان بە زمان هەستی پێکەی، یا بە بۆن هەستی پێکەی. بەڵێ. والخبث هو النجاسة. پیسێتیە. ويتوجب إزالتها من بدن المصلي وثوبه ومكانه. يعني ئەمە نەجاسە يعني خب يعني بریتیە لە چی؟ لە خبث. خبث بریتیە لە چی؟ لە نەجاسە. خبث بریتیە لە نەجاسە و پێویستە لای دەی ئەو نەجاسەیە لە بەدەنی مصلی يعني لاشەی و لە چی؟ و لە جلوبەرگەکەی و لە شوێنەکەی، شوێنی نوێژەکە. بەڵێ. أقسام الحدث. جۆرەکانی حەدەث، یعنی ئێستا ئێمە وتمان خەبەث و حەدەث، پێشا باسی حەدەثەکە، جۆرەکانی حەدەث چی و چین؟ ينقسم الحدث إلى قسمين. حەدەث ئەبێ بە دوو بەش، حدث الأصغر. حەدەثی ئەصغەر کە بێدەستنوێژیە، وحدث الأكبر. کە چییە حەدەث الأكبر؟ لەشگرانیە. حدث الأصغر وهو وصف معنوي يقوم بأعضاء الإنسان الأربعة. وصفێکی معنویە، حەدەثی ئەصغەر وصفێکی معنویە، ئەمیش هەر وصفێکی معنویە لە ڕاستیە، یعنی بەس ئەب بە ئاو لا ئەدرێ، یعنی ئەبێ لای بەی، ئەبێ لای بەی، بۆیە خراوەتە بەشی حسی نەخراوەتە بەشی معنوی، ئابێ ئاگاتان لێ بێ. ئیسە بێ دەستنوێژی یا لەشگرانی شتێکی معنویە لە ڕاستیە، بەڵام بەچی پاکە بێتەوە؟ بە ئاو. بەچی لا ئەبرێ؟ بە ئاو. وەکە وەکەی تر نییە. ئیسە ئەوە کە معنەوەکە بە ئاو لا نابرێ، ئەبێ خۆت پاکەیتەوە، دڵی خۆت پاکەیتەوە، بە تەسکیە پاکە بێتەوە، بەڵام ئەمیان بە ئاو لا ئەبرێ، بۆیە خراوەتە ئەم بەشە، خراوەتە بەشی تەهارەی چی؟ حسی، نەخراوەتە بەشی تەهارەی معنەوی. خۆی لە ڕاستیە معنەویە، یعنی سەر لەشگرانی دیار نییە کێمان لەشمان گرانە یا کێمان بێدەست نوێژە. وایە. جا ئەمە ئەعزاکانی ئینسان، یعنی هیناکات کە بریتیە لە ئەعزای دەستنوێژ، ئەعزای ئەندامەکانی لاشەی ئینسان کە ئەندامەکانی دەستنوێژە، کە بریتیە لە هەردوو، کە بریتیە لە چی؟ الوجه واليدان والرأس والرجلان. وجه يعني دم وچاو، يدان يعني هردو داس، الرأس يعني سر، رجلانش يعني چی؟ هردو پێ. فيمنع من صحة الصلاة ونحوها. منع تکا، يعني ئەگەر ئەمانە پاک نەبێ، يعني بێدەستنوێژ، يعني بێدەستنوێژی کەوابوو. یعنی ئەگەر ئەمانە پاک نەکەیتەوە کەوابوو نوێژەکە دروست نییە، چونکە نوێژ بە بێدەستنوێژ دروست نییە. ويرتفع هذا الحدث بالوضوء. ئەم حدث بە چی لاچێ؟ بە دەستنوێژ. دەستنوێژ بگرە حدثی ئەصغرت لاچێ. حدث الأكبر وهو وصف معنوي يقوم بالجسم كله. حدث أكبر وصفك معنوية بو همو لاشة، همو لاشة إنسان أقريتوا بالجسم كله، يعني همو لاشة، همو جسته. فيمنع من صحة الصلاة. أمش منع نوجد ليكا، أمش منع نوجد ليكا. وهرشيش وكن يجوابي لا حكمي إنابي لا حكمي طهاري أبي. ويرتفع هذا الحدث بالغسل. أم حدث بشي لاچه؟ بغسل لاچه، يعني إلا بياخد بشوري. أقسام الطهارة. إيه، سلا بري شواردا أقسام الطهارة. طهارة حسية، طهارة معنوية. أما يعني أويك يسخن مان، أي كاتا، هناك، خشتيك، تابا جواني، إيه، ملي تيبقين. أقسام الطهارة بريتيا لتي، طهاري معنوي. أو شرح كرد. إمتى طهاري حسي؟ طهاري حسي بيتا چند باشو كاك حاجي؟ أبيتا دو باشو من حدث ومن النجاسة. حدث دو جواركا جاسين چي وچيا؟ حدث الأصغر. أي النجاسة كتشيا كاك دكتور؟ في البدن. أقعد لي بدون أبيت حشتر. أقعد لي به. في البدن، في الثوب، في المكان. يعني نجاسة لسي شونايا؟ كاك دارا لكيو كيا كاك دارا؟ نجاسة لكيو كيا؟ في البدن، في الثوب، في المكان. بيخمنا ما ترسم. لا، بيخمنا، ما في به. في البدن، في الثوب، في الثوب، في المكان. في المكان. يعني شي وشي؟ في البدن يعني جسته، ثوب يعني شي؟ جلوبر، ومكان يعني شون. بقى صبرنا سر بابتي دوم كآوة. أم بابتا توزيع جرينجا. أم بابتا توزيع جرينجا. فكرة عم خنا لاي، چونك أما درسي أم رومان لما كنت عيتيه. يك توزيع جرام يش قيتا لاي. چونك بابتك يعني توزيع قولي كتاه. زورشنا. المياه. أو. ينقسم الماء في طبعا لما طهارة بقى أو كري. بو يخري على تبردم. وانيا؟ طهارة بقى أو كري. أصل وايا بقى أو. ما قال أو نبي أنجاب أخول. وايا؟ ينقسم الماء في الجملة إلى قسمين. أو لجملة بقشتي. شن قسمة؟ شي بشيا؟ ماء طهور. ماء طهور. وماء نجس. آبي پاک کەرەوە. ئاوی پیس. وریابن ئاوی پاک و پیس نا. ئاوی پاکەرەوە. کە وتمان پاکەرەوە یعنی پاکیشە. ئاخر خۆی ئاوی پاک، ئاومانەیە پاکە، بەس پاکەرەوە نییە. تێگەی؟ ئاگاتان لێ بێ. کاتی وتمان ئاوی پاکەرەوە یعنی هەم پاکە و پاکەرەوەیش. هەم پاکە و پاکەرەوەشە، ئاگاتان لێی بێ. بەڵێ طهور دوو وەسفە، یعنی وەک طاهر نیە، تا طاهر یەک وەسفە یعنی پاک، بەڵام طهور یعنی پاکە و پاکەرەوەشە، پاکە و پاکەرەوەشە. بەڵێ مائی نەجس یعنی پیس، کەوابوو ئاو لە ئەسڵا دووە، پاک کەرەوە و لەگەڵ پیس. پیس. مەبەست معنای ئاوەکە گەینە جۆرەکانی یعنی ئاوی مەسەلەن ئەوانیش ئەو ئەوانە نەجس نییە؟ ئاوی نەجس یەک جۆرەیە، یەک جۆرەی سەی خوێنین. أولا ماء الطهور. ئاوی پاک کەرەوە. أولا ئاوی پاکەرەوە. وهو الماء الباقي على أصل خلقته التي خلقه الله تعالى عليها ولم يختلط بنجاسة فتغير طعمه أو لونه أو ريحه. ئاوی طهور ئەو ئاوەیە کە لەگەڵ ئەسڵی ئاو خوا چۆن خەڵقی کردووە تیایا ماوە، یعنی نە پیسی تێکەڵە، نە ڕەنگی گۆڕیا، نە تامی گۆڕیا، نە بۆنی گۆڕیا، ئەو پێوترێ ئاوی پاک. بەڵێ. مثاله. نمونەی ئاوی پاک. كل ماء نزل من السماء أو نبع من الأرض كمياه البحار والأنهار والعيون والآبار. نمونەی وەکو ئەو هەرچی ئاوێ لە ئاسمان و دابەزێ، وەکو ئاوی باران و بەفر و تەرزە، و هەر ئاوێکیش لە زەویەوە هەڵ بقڵێ، وەکو ئاوی بحار و ئاوی ئەنهار و دەریا و ڕووبار و کانی و بیر، هەموو ئەمانە نمونەی ئاوی پاکن. حكمة يرتفع حكمه. حكمه يرفع الحدث ويزيل النجاسة. ئاوی پاک حکمەکەی چییە؟ هەم حەدەث لادا، یعنی بێدەستنوێژی و لەشگرانیش لادا، و هەمیش پیسیش پاکەکاتەوە، پیسیش پاکەکاتەوە. والدليل. دلیلمان چییە لەسەر ئەم قسە؟ قوله تعالى وأنزلنا من السماء ماء طهورا. سورة فرقان آية 48 دلیلمان ئەڵێ قوله تعالى وأنزلنا من السماء چی؟ ئەها لە ئاسمانەوە ئاوێکی چیمان دابەزاندە؟ طهور، یعنی معنای ئاوی ئاسمان طهورە، یعنی پاکە و پاکەرەوەشە. وهروها قوله صلى الله عليه وسلم عن ماء البحر هو الطهور ماؤه الحل ميتته. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پرسیاریان لێکرد هەندێک لە دەریاوانەکان، هەندێک لەوانەی کە لە دەریایە ڕاویانە کردووانە، پرسیاریان لە پێغەمبەر کرد صلی الله علیه وسلم، وتیان ئەی پێغەمبەری خوا، ئاو ئێمە کە سواری کەشتیە بین لە ناو بەحرە، ئاوێکی کەم لەگەڵ خۆمانە هەڵەگرین، ئەو ئاوە ئەگەر بەکاری بێنین بۆ دەستنوێژ و غوسل و ئەمانە، ئیتر دوایی، ئەخنکین. ئایا ئاوی بەحر کە ئەگەر دەستنوێژی پێ بگرین، ئاوی بەحر طبعا سوێرە، تێگەن، یعنی گومانی لەوەیە بوو کابرا سوێرە، یعنی تا خۆی طبیعەتی ئاوەکە بە ئاوی بەحر وایە. ئایا ئەگەر دەستنوێژی پێ بگرین یا مەسەلەن ئەگەر احتیاج بوو غوسلیشی پێ بکەین، ئایا دروستە؟ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی هو طهور، فەرمووی ئاو پاکەرەوەیە، بەڵام فەرمووی هو طهور ماؤه، شتێکی تریشی پێیان وت، وتی بەخوا ئەمانە ناو بەحرە بێن و بڕۆن، هەر شتی تریشیان بەر چاوەکەوێ. بۆیە یەکسەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فتوایەکی زیاتریشی بەیاندا. یعنی ئەمە لە علەما ئەڵێن، فتوای زیادە، یەکێ دێ پرسیارێکت لێکات تۆ شتێ تریشی پێ ئەڵێی، ڕوونکردنەوەیەکی زیاتری پێ دەی لەبارەی ئەو ئیشەی ئەو. یعنی دکتۆرێک بێ مەسەن پرسیاری شتێکت لێکات تۆ هەستەکەی ئەم دکتۆرە پێویستی بە شتی تریشیە، ئەو شتی پێ ئەڵێی. هو الطهور ماؤه الحل ميتته. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی بەڵێ ئاوی بەحر پاکەرەوەیە. ئەمجا فەرمووی چی؟ فەرمووی مردارەوەبووی ناو بەحریش، ئەو ماسیەی کە لە ناو بەحرە ئەژێ، کە لە دەرەوە ناژێ، لە ناو بەحرە ئەژێ، ئەگەر مردارەوە بوو دروستە بیخۆی، سەربڕینی ناوێ، سەربڕینی ناوێ. ولا يضر الماء ما أصابه من تغير. ئاو زیانی لێ ناکەوێ ئەگەر گۆڕانکاری بەسەرا هات. بسبب طول المكثف. المكث. یەک دقە. ئەمە لەیرە ئێستا گومانێک دروستە بێ، ئایا ئاو هەندێ جار هەندێ حاڵاتێ ڕووەکاتە ئاو، ئایا زیان بە ئاوە گەێنێ؟ ئەمە باسی ئەوەکە ئاو زیانی بەر ناکەوێت بەم حاڵەتانە. یەک بسبب مکثی، ئەگەر بەهۆی زۆرمانەوەی ئاوەکە، ئاو زۆر ئەمێنێتەوە لە شوێنەکە شیرەیەک ئەگرێت، یا مەسەلەن بۆ نمونە بۆ نیان تامی تۆزێک ئەگۆڕێ، ئەو المجاوەرە، یا شتێک مەسەن بەریەکەوە، بۆ نمونە ئاو مەسەلەن بەلای زەویە کاتێ پەڕێ زەویەکە کبریتە، ئاوەکە زەرد دەبێ. ئەو بما يعسر ويشق صون الماء عنه. یان شتێلێک هەیە ناتوانانی ئاوی لێ بپارێزی، یعنی هەر ئیلا هەموو ئاوێکی دەشت هەر ئەو شتانەی بەرەکەوێ، بۆ نمونە ئەوراق شەجەر گڵای دار تێکەفێ، ئایا تەسیر ئاوەکەکە، ئاوەکە لە یعنی ئەگۆڕێن تەسیر ناکە، لەبانە وتی تەسیر ناکە، قەوزە و ئەو جۆرە شتانە تەسیر لە ئاو ناکە، ئاو هەر وەک خۆی ئەمێنێت، ئەو شتانە تەسیر تێ ناکە. ئەی باشە هەندێ شت هەیە تەسیرەکە لە ئاو، باس ئەوە ئەکا ئێستا. الماء المتغير بالطهارات بالطه الماء المتغير. بالطاهرات ئێ له ثلاثة أحوال. ئەو ئاوەی کە شتی پاکی تێ بکەوێت سێ حاڵەتی هەیە. ئەو ئاوەی کە شتی پاکی تێ بکەوێت بیشی گۆڕێ سێ حاڵەتی هەیە. إذا اختلط الماء الطهور بشيء من الطاهرات ولم يتغير لونه ولا طعمه ولا ريحه فهو باق على طهوريته لأن الماء باق على إطلاقه. ئاوێک شتێکی پاکی تێکەوت ولم يتغير لونه لونەکەی نەگۆڕی ها ولا طعمه ولا ريحه فهو باق على طهوريته لأن الماء باق على إطلاقه. ئەگەر گۆڕینەکە زۆر نەبوو، هەر ئاوەکە وەک خۆی مابوو، پێی وترێ ئاو. هەر ڕەنگی زۆر گۆڕی نە، تامی زۆر گۆڕی نە، شتێکی پاکیشی تێکەوت، هیچ تەسیر ناکە. تەواو برازەکەم، یعنی هەر ئاوەکە بۆ دەستنوێژیش ئەشێ و ئەتوانیتیش ئیسفادەی لێ بکەی، دا لە کەلپەلەکەتیش پیسی ناکە. ئیسە ئێمە ئەڵێن ئاو پاکە، یعنی چی پاکە؟ یعنی ئەتوانی لێی بخۆیتەوە ئەگەر طبیعەتت چووە سەری، بدا لە کەلپەلەکەت پیسی ناکە، بدا لە گیانت پیسی ناکە، بکەوێتە شوێن نوێژەکەت پیسی ناکە. کاتی ئەڵێن پاککەرەوەشە یعنی چی؟ یعنی دەستنوێژیش پێ ئەگیرێت و جل و بەرگ و شتیشی پێ ئەشۆررێ. تێگەن برا بەڕێزەکانم؟ غوسلشی پێ ئەکرێ. دووهەم، إذا اختلط الماء الطهور بشيء من الطاهرات فغيره تغيرا يخرجه عن اسم الماء. ئەگەر ئاوی پاک یان ئاوی پاککەرەوە شتی پاکی تێکەوت بەڵام ناوەکەی گۆڕی، یعنی تەسیری تێکرد و ناوەکەی گۆڕی، ئێ. فهذا لا يصح التطهر به. ئەوە ئەو کاتە تەهور نییە، یعنی بۆ دەستنوێژ و غوسل و پاککردنەوە ناشێ. ئێ. لأنه انتقل من كونه ماء إلى شيء آخر. بۆ شەربەت، بۆ چای، بۆ ماساو، ناوەکەی گۆڕیا. إذ لا يسمى ماء كالشاي والعصير والمرق. مەرەق یعنی مەرگە، یعنی شلە، بە عەرەبی پێ ئەڵێن مەرگە. ئێ هەر مەرقەیە، خۆی مەرقەیە، بەس عەرەبی قافەکەی هەندێکەنە گ ئەوێتە مەرگە. سێ. أن يتغير. أن يتغير الماء بشيء من الطاهرات ولكنه لم يخرج عن مسمى الماء. يعني ئاوەکە أن يتغير الماء بشيء من الطاهرات، ئاوەکە بگۆڕێ بە شتێلێکی پاک، یعنی شتی پاکی تێکەوێ بیگۆڕێ. ولم يخرج من مسمى أو درنج. لكنه لم يخرج عن مسمى الماء، بەڵام یەشتا لە ناو ئاو دەرنەچوو بێ، یعنی لە ناوی ئاو دەرنەچوو بێ. كالماء الذي خالطه صابون فغير لونه. أو وقع فيه خمس. حمص يعني حمص. نوك. فغير طعمه. تامەکەی گۆڕی. أو زعفران فغير رائحته ولكنه لا يزال لا يزال. اسم الماء يشمله. يشمله. ئەڵێ بۆ نمونە وەکو چی؟ وەکو ئەوەی کە سابوونی تیا تێکەڵ بێ بێتە سابووناو، یان نۆکین بێت تێکەڵ بوو بێ بۆنەکەی گۆڕی، یعنی تامەکەی گۆڕی، نەک بۆنەکەی، تامەکەی گۆڕی. یان زەعفەرانی تێکەڵ بێ بۆنەکەی گۆڕی، یعنی تەسیری لە بۆنی کرد، لە تامی کرد، لە ڕەنگی کرد. تەواو؟ ئەمە چی پێڵێت؟ بەڵام یەشتا هەر ئاوە، یەشتا نە پێڵێن ئاو، ناڵێن نۆکاو، نەبۆتە نۆکاو، نەبۆتە سابووناو، سابوونەکە تەسیری تێکرد بەس نەبۆتە سابووناو. ففي الطهارة به خلاف. ئەمە علەما جیاوازن لەمەیە. ئایا ئەمە بەکار دێ یا بەکار نایە؟ کۆمەڵێکی علەما ئەڵێن بەکار نایە، پاکە ئەڵێن، بەس ئەڵێن پاکەرەوە نییە. کۆمەڵێکی علەماش ئەڵێن ئەمە پاکەرەوەیشە. ئەڵێ چی؟ والأقرب إنه مطهر. ئەڵێ ئەو ڕەئیەی کە نزیک بێ لە حەقۆ، ظاهر بە ڕەئی ئەم، ئەڵێ بەکەلک دێ بۆ ئەو ئەوەش هێشتا هەر بەکەلک دێ بۆ دەستنوێژ. الماء المستعمل في رفع الحدث من وضوء والغسل طاهر في نفسه مطهر لغيره. أو أوي. أو أوي بكاره هنا ريتشيا. بو حدث بو دجاج. طاهر لنفسه طاهر مطهر لغيره. بي طاهر بي ومطهر لغيره. باش. جوري دوهم بريتيا لا آوي نجس. ما هو يوجد سؤال. مثلاً كان الماء هذا. النجس هو الماء الذي خالطه نجاسة فغيرت لونه أو طعمه أو ريحه. آوي بيس دوم جور آوي بيسة أو آويك، نجاسة تيكلبو به، نجاسة رنگكي ئاگاتان لەم کەلیمە بێ، ڕەنگەکەی یان تامەکەی یان بۆنەکەی یان ئاخر ئیسە ئێمە ئێژین ڕەنگی و تامی و بۆنی، ئەوە غەڵەتە. یعنی ئەگەر تەنها لەون بگۆڕێت تەواوت، تەنها تام بگۆڕێت تەواویتر، بەڵام بەشتی پیس، بەشتی پیس. ئاخر ئێمە باسی تاهیرمان کرد لەولاوە، ئەگەر شتی تاهیری تێ بکەوێت. حکمی ئەمە کاک ئازاد؟ لا يجوز استعماله في الطهارة ولا في غيرها كالشرب وطبخ الطعام. ئەمە دروست نییە بەکاری بێنی لە تەهارەیە و لە غەیری تەهارەیشە، وەکو خواردنەوە و ینی چێش لێنان، وەکو خواردنەوە و بۆ چێش لێنانیش دروست نییە بۆ خواردن. تطهير الماء ماء النجس. ئاوی پیس طبعا ئەمە ئەو ئەمە بە پێی هینەکان لەولا لە کتێبەکانی تر و فقەکانی تر ئەمە جۆری چوارەمیانە و ئەمە مائی نەجس. ئیتر ئەم بابەتە تەواو ینی بەهینی تەواو، بەس ئێستا دێنە سەر ئەوەی کە ئاوی پیس چۆن پاکە بێتەوە بە سێ ڕێگا. من طرق تطهير الماء من النجاسة. ئێستا لەم زمانە سێ ڕێگا هەیە بۆ پاکردنەوە. ئێستا لەم زمانە سێ ڕێگا هەیە بۆ پاکردنەوە، لەوانەیە زمانێ ترش بێ زیاتر بکە. یەکەم، أن يضاف للماء النجس ماء آخر حتى تزول آثار التغير منه. ئاوی نەجاسە ئەگەر ئاوی تری زۆر تێ بکرێت هیچ ڕەنگ و تام و بۆنەکەی اعتیادی بێتەوە، معناها ئاوە پاکەوە بێتەوە. ئەوە بۆ غوسل و بۆ دەستنوێژ ئەشێ. بەڵێ. المكث ومرور الزمن فإذا زالت أوصاف النجاسة الثلاثة مع مرور الزمن يحكم بطهارته. يحكم. يحكم بطهارته. ئەگەر مانەوەی زۆر ئاوەکە زۆر بمێنێتەوە زمانێک بەسەریا تێپەڕ بێ، ئەگەر وەصفت ئەو وەصفانەی کە پیس بووە، ئەمە تامی گۆڕیا بۆیە پیس بێ، ڕەنگی گۆڕیا بۆیە پیس بوو، ئەگەر ئەو وەصفانەی نەما ئاوەکە اعتیادی بۆ ڕەنگ و تام و منەکەی اعتیادی بۆ، ئەتر بە کەلک دێ بەکاری بێنی. بە مروری زەمەن یعنی ئەو کاتە حکمی طهارەت بوونی ئەدرێ. سێیەم خاڵ. سێیەم خاڵ، معالجة الماء بوسائل التنقية الحديثة كما يحدث في مياه الصرف الصحي. چارەسەرکردن بە وەسائلی پاکردنەوەی تازە. ئەکرێتیش بێژی تەقەنیەی حەدیثە، هەر هەمان شتە، بەس ئەمە تەنقیەیە زیاتر مەبەستی ڕوونەکاتەوە کە مەبەست پاڵاوتن فلتەرەیەکەن بە شێوەیەک کە بۆن و تام و ڕەنگی نەمێنێ. ئەگەر ئەمە بوو ئێمە خۆمش کێشەکەمان لەگەڵ ئاوە پیسەکە ئەوەیە، ئەگەر ئەو سێهینەی نەما وەصفەی نەما تەواوی تر. وبأي وسيلة زالت النجاسة وتغير عن ماء عاد بطهوريته. بەڵێ ئەوە ئەو کاتە ئەگەڕێتەوە سەر تاهیر بوونەکەی خۆی. بەڵێ. تطهير مياه الصرف الصحي. ئەوەی کە ئەمڕۆ ئەکرێت کە زێراب ئاوی زێرا پاکەکرێتەوە، ئەوەی کە ئەمڕۆ ئاوی زێرا پاکەکرێتەوە، لە هەندێ وڵات لەیرە ئەم حکمی صحی لێداوە، ئەڵێ صحە و پاکە. ئیتر با زۆر لەسەری نەچین، ئەوە وازحە و دیارە. ئاوی زێراب ئەگەر پاک بکرێتەوە بە وەسائیلێک کە دڵنیابی لەوەی کە ڕەنگ و تام و بۆنی نامێنێ، ئەوە پاکە بێتەوە. في عصرنا، في عصرنا الحاضر. پێویست ناکە. ئەوە تر بڕۆینە سەر نەجاسە، ئەوەی کە کەوێتە ناو ئاو سێ جۆرە. لنجاسة الواقعة في مياه ثلاث أحوال. ئەو ئاو، ئەو پیسەی کە کەوێتە ناو ئاو سێ حاڵەتی هەیە. أن تغير النجاسة أحد أوصاف الماء، اللون، الطعم، الرائحة. ئەگەر نەجاسەتەکە یەکێ لە وەصفەکانی ئاوی گۆڕی، بۆنی، تامی، ڕەنگی گۆڕی، فهذا الماء نجس. ئەوە ئەو ئاوە پیسە. قولا واحدا. علماء یەک ڕەیان هەیە لەسەری. سواء كان كثيرا أو قليلا. ئەگەر ئاوەکە زۆر بێ یان کەم بێ، ئەگەر پیس بوو ڕەنگی یان تامی یان بۆنی گۆڕا، خوام کردە بەحرێکە، یعنی ئەگەر هین بۆ پیسێکا و تەواو. ئەگەر ڕەنگەکە گۆڕیە، یعنی تامەکەی گۆڕیە و هەروەها بۆنەکەی، یعنی ئەگەر ڕەنگی یان تامی یان بۆنی بگۆڕێ پێوە دیار بێ چەندێ ئاوەکە زۆر بێ، ئەگەر پیسی وای پێکردە بێ تەواوی تر. أن تقع النجاسة في الماء الكثير ولا تغير شيئا من أوصافه، لا طعم ولا لون ولا رائحة، فهذا الماء طهور قولا واحدا. لێرەش ئەم یەک قەولمان هەیە لەسەر ئەم خەڵی دووەمیشە، یعنی علەما یەک ڕەیان هەیە. ئەگەر ئەو نەجاسە کەوتە ناو ئاوێکی زۆرەوە، ئاوەکە زۆر زۆر بوو، هیچ تەسیری تێ نەکرد، نە ڕەنگەکەی گۆڕی، نە تامەکەی، نە بۆنەکەی، بەس دڵنیای تۆ ئاوەکە پیسێکە ڕۆیتە ناوە، دڵنیای. مثلا سەگێک دای بە ناو گۆمێک ئاوە، سەگێک تێپەڕ بوو بە ناوی گۆمێکی ئاوی گەورەیە، هیچ تەسیری نەکرد، لە بۆنی، نە لە ڕەنگی، نە لە تامی اعتیادی ئەو ئاوە. أن تقع النجاسة في الماء قليل. سێم خاڵ. سێم خاڵ ئەوەیە نەجاسە. یعنی أن تقع پیسێکە النجاسة في الماء القليل. ئەگەر پیسەکە بکەوێتە ناو ئاوێکی کەمەوە، یعنی لە ئاوی بەرمیل کەمتر بێ، لە قولە کەمتر بێ، قولەتین یعنی 200 لترە، 190 لترە. ئەگەر لە 190 لتر ئاوەکە کەمتر بێ، پیسی کەوتە ناوی. ولا تغير شيئا من أوصافه. ئەگەر هیچ لە ئەوصافەکانی نەگۆڕی، نە ڕەنگی، نە تامی، نە بۆنی، ففي حكمه خلاف العلماء. ئەوە لە حکمەکەی علەما خلافیان هەیە. والأقرب أنه طهور. ئەقربیش یعنی ڕەئی بەقەوەتر ئەوەیە کە ئاوەکە هێشتا هەر پاکە و پاکەرەوەیە. وەکو پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی، لقول النبي صلى الله عليه وسلم، إن الماء طهور لا ينجسه لا ينجسه شيء. لا ينجسه. پێغەمبەری خوا فەرمی ئاو پاکە و هیچ پیسی ناکە. کاتێ پرسیاری بیرەکان لێکەوتیان ئەو بیرە جاری وایە پەڕۆی پیس ئەکەوێتە ناوی حەیز و ئەمانە، جاری وایە لاکی حیوان ئەکەوێتە ناوی، ئایا هیچ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئایا توانین بەکاری بێنین ئاوەکەی؟ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمی ئاو پاکە و هیچ پیسی ناکە ئەگەر ڕەنگی یان تامی یان بۆنی نەگۆڕی، با کەمیش بێ ئاوەکە. ففي هذا الحديث دلالة على أن الماء طهور. ئەم حەدیثە بەڵگەی تایە کە لەسەرەوەی ئاو پاک و پاکەرەوەیە. لا ينجسه شيء. هیچ پیسی ناکا. وقد أجمع العلماء على أنه ينجس بالتغير. عولەما ئیجماعیان هەیە چونکە لە هەندێ ڕیوایەتەکان ئەگەر چی زەعیفیشە بەس عولەما ئیجماعیان لەسەری کردووە ئەڵێ الماء طهور لا ينجسه شيء إلا ئەم زیادەیە زەعیفە بەس ئیجماعی لەسەر کراوە إلا إذا تغير ئەوە هەر سێینەکە لە حەدیسەکە ئەو زیادەیە هاتووە زیادەکە وەکو حەدیس زەعیفە بەس ئیجماعی لەسەر کراوە یعنی ئاو پاکە و پاکەرەوەیە کەم بێ و زۆر بێ پاکە و پاکەرەوەیە ئیلا مەگەر شتێکی پیسی تێ بکەوێت شتەکە پیسی کات یەکێ لەینەکانی بگۆڕێ. فبقي ما بالتغيير فبقي ما عدا ذلك على أصل وهو الطهارة. کەوابوو ئەگەر نەیگۆڕی شتێک پیس کەوتە ناو بەرمی لێ ئاوە نەیگۆڕی دەرت کرد شتە پیسەکە دەرکرد ڕەنگی نەگۆڕی تامی نەگۆڕی بۆنی نەگۆڕی زاهیر ئەم ئاوە بەکاردێت سەلەوە چ ئێمە بێژین ئەی مامۆستا خەت چۆن طبیعەت طبیعەت کەی خۆتە مادام لە شوێنەکە ئاوەکە زۆرە تۆ کەی خۆتە چیەکەی نایکی بەڵام ئەگەر لە شوێنەکە ئاو هەر نەبوو یعنی ئاو زۆر قلت بوو ئەگەر لە شوێنەکە بۆی ئاو زۆر قلت بوو خو ئەو نابێ بڕژێ واضح براکانم. وصلى الله وبارك على حبيبنا محمد وعلى اله وصحبه اجمعين.